چیتر پێویست ناکات بچیتە دەرەوە بۆ فرۆشتن و بەکرێدان یان کڕین و بەکرێگرتنی مڵک. ماڵپەڕ و ئەپلیکیشنی بازاڕی مڵک گەورەترین بازاڕی ئۆنلاینە بۆ کڕین و فرۆشتن و بەکرێدانی هەموو جۆرە مڵکێک لە کوردستان. بازاڕی مڵک سەدان نووسینگەی خانوبەرەی لە هەموو پارێزگا و شارەکانی کوردستانی تێدایە و هەزاران مڵک تۆمار کراون. چیتر پێویستت بە سەردانکردنی نووسینگەکان نییە و دەتوانیت ڕۆژانە سەدان مڵکی نوێی نووسینگەکان لە بازاڕی مڵک ببینیت. دۆزینەوەی مڵک بەم شێوازەیەکە پێش هەموو شت ئەو شارەی بە دوای مڵک دەگەڕێیت هەڵدەبژێریت. پاشان کرێ یان فرۆشتن و لە کۆتاییدا جۆری مڵک هەڵدەبژێریت و بەشی گەڕان کلیک دەکەیت بۆ دۆزینەوەی ئەو مڵکەی داوات کردووە. هەروەها کە دەبینیت لە چەند چرکەدا سەدان مڵک ئەدۆزرێتەوە و دەتوانیت باشترینیان هەڵبژێریت. لێرەدا 576 مڵک دۆزرایەوە کە زۆر بە ئاسانی دەتوانیت لەسەر نەخشە شوێنی مڵکەکان، وێنەی سەرەکی و هەروەها نرخەکەی ببینیت. هەروەها دەتوانیت مڵکەکان بە چەند شێوازی تر ببینیت. بۆ نمونە، بە پێی نرخی مڵک لە هەرزانترین بۆ گرانترین یاخود بە پێی ڕێکەوت لە نوێترینەوە هەڵیان بژێریت. هەر مڵکێک پرۆفایلی تایبەت بە خۆی هەیە کە دەتوانیت لەسەر وێنەکەی کلیک بکەیت بۆ بینینی زانیاری زیاتر. هەموو مڵکێک کۆدی تایبەتی هەیە و نرخەکەی دیارە. هەروەها لە گەلەری وێنەکان دەتوانیت هەموو بەشەکانی ئەو مڵکە ببینیت. زانیاری زیاتر وەکو ژمارەی ژووری نووستن، ڕووبەر، تایبەتمەندیەکانی مڵک و هەروەها شوێنی مڵک لەسەر نەخشە لە پرۆفایلی مڵک نووسراوە. لە بەشی تۆمارکردن، نووسینگەکانی خانوبەرە دەتوانن بێبەرامبەر نووسینگەی خۆیان تۆمار بکەن و ئۆفیسێکی ئۆنلاین لە بازاڕی مڵک دروست بکەن. بۆ ئەم مەبەستە پێویستە پێش هەموو شت ناوی نووسینگەکەت داخل بکەیت. پاشان شاری خۆت هەڵدەبژێریت و دواتر دەبێت ژمارە مۆبایلی خۆت بنووسیت. لە کۆتاییدا تێپەڕوشە یان وشەی نهێنی دیاری دەکەیت و دەینووسیت. پاش کلیککردنی بەشی تۆمارکردن نووسینگەکەت بە سەرکەوتوویی تۆمار دەکرێت. بۆ چوونە ژوورەوە بۆ ناو پرۆفایلەکەت لە بەشی سەرەوەی ئەم پەیجە دەبێت ژمارە مۆبایلەکەت داخل بکەیت و پاشان ئەو تێپەڕوشەی کە پێشتر داخڵت کردووە بنووسیت و دواتر چوونە ژوورەوە لێبدەیت. ئێستا دەتوانیت لە بەشی سەرەوە پرۆفایلەکەت ببینیت کە چەند بەشی جیاوازی هەیە. کلیک لەسەر پرۆفایل بکە بۆ چاکردنی پرۆفایلەکەت. لەم بەشەدا دەتوانیت لۆگۆی نووسینگە یان وێنەیەکی تایبەت بە نووسینگەکەت هەڵبژێریت. دواتر لە خوارەوە دەتوانیت ناوی سیانی خۆت بنووسیت. هەروەها دەتوانیت زانیاری زیاتر دەربارەی نووسینگەکەت داخل بکەیت. لە بەشێکی تردا دەتوانیت ئەو ژمارەی ڤایبەر یان ڤاتسەپی لەسرە بنووسیت. لە کۆتاییدا دەتوانیت لینکی سۆشیال میدیاکانە دابنێیت و پاشان تۆمارکردن لێبدەیت بۆ ئەوەی هەموو گۆڕانکاریەکان تۆمار بکرێت. لە لاپەڕی یەکەمی بازاڕی مڵک دەتوانیت مڵکی نوێ تۆمار بکەیت. پێش هەموو شت دەبێت سەردێڕی زانیاری مڵک بنووسیت. بۆ نمونە، خانوو بۆ کرێ لە هەولێر. لە بەشی زانیاری زیاتر هەر زانیاریەک دەربارەی ئەم مڵکە بە پێویست دەزانیت بنووسە. دواتر دەتوانیت جۆری مڵک هەڵبژێریت کە ئایا خانووە، شوقەیە یان هەر مڵکێکی ترە. پاشان مڵک بۆ کرێ یان فرۆشتن دیاری دەکەیت و دواتر دەتوانیت شار هەڵبژێریت. پاشان ژمارەی ژووری نووستن، حەمام و توالێت، گەراج و دواتر
نرخی کریان فروشتن داخل دکیت. هر واحد دتوانید روبری ملک و سالی دروس کردنی ملک بنویسید. لبشی دوائی دا دتوانید تاکو بیستوینا با ام ملک حل بجارید که دبید کوالتی اکی باشیانه بید. پاش دانانی وینکن دبید شوینی ملک که دیاری بکید. با ام بسته ناوی شهر داخل دکیت و پاش هنانی شهرکا دتوانید او گرکی خانوکی تیدایا حل بجارید. پاش دیاری کردنی ملک لسر نخشا دتوانید تایبتمندیکانی او ملک حل بجارید با اوی لپروفایلی ملک تو مار بکرید. لکوتایی دا اگر دتوید ام ملکه للاپره یکمی بازاری ملک و پیش ملککانی تر دابن رید، دتوانید بشی ملکی تایبت حل بجارید و پاشان تومار کردنی ملک لیب دید. پاش تومار کردنی ملک، دتوانید لبشی ملککانی من، لپروفایل، او ملکی تومارت کردو ببینید. لبشی چاک کردن دتوانید گوران کاریب که لزانیار یکانی ملک یا خود او ملکی تومارت کردو بسریتوا. با پیوندی کردن لگل تیمی بازار ملک دتوانید لم بشوا نامی دنگی بنیرید با هر داواکاریک لبواری کرین و فروشنو بکریدانی خانو برا. راوش کارکان من بزوترین کاد پیوندی تن پیوده کم. هر وحال لم بشوا دتوانید بشیوازی راست و خوق سب کهید لگل راوش کارکان من. با اما بستا پیویست ناوی خود بنوسید و هر وحال جمار موبایلی خود داخل بکید با اوی بتوانین دواتر پیوند.